سڵاو لە هەموو ئازیزان و خۆشەویستان، بەخێربێنەوە بۆ ڤیدیۆیەکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ. ئەمڕۆ سەیری چەند YouTuber ێک دەکەین. بۆچی سەیریان ئەکەین؟ تاکو بزانین تەمەنیان چەندە. بەڵێ، ئێمە لە ڕێی سایتێکەوە هەموویان کەشف دەکەین یەک بە یەک کە تەمەنە ڕاستەقینەکەی و چەندە، و ئێمە بۆتان کەشف دەکەین و لەگەڵماندا بن بۆ ڤیدیۆکە. لە ئێستاوە ڵاکی ڤیدیۆکە بکە پێشەوە بچینە ناو ڤیدیۆکە. ئێستاش با زۆر نەڵێن و بچینە ناو ڤیدیۆکەوە. ئێستاش چ بوو؟ ئا تەرە. Pull the trigger. Ain't nobody gonna do for you. هاوڕێیان، سایتێ هەیە بە ناوی How Old، سایتەکەشم داناوە، ئێوە دەتوانن سەردانی بکەن. سایتەکە تەمەنی ڕاستەقینەی هەندێک کەس پیشان دەدات و پێت دەڵێ ئەوە تەمەنە ڕاستەکەیتی، بەڵام ئێمە YouTuber ەکانمان هەڵبژاردووە کە با بزانین تەمەنیان چەندە و لە هەندێکیان دوو وێنەمان داناوە، واتە بە گەورەی ئەگە وێنەکەی پێشان بین تەمەنەکەی چەندە و بەگسکەیش تەمەنی چەندە. ئیتر لەگەڵماندان بۆ ڤیدیۆ. Use your own photo. Okay. یەکەم YouTuber، لە گەورەترین YouTuber ەوە دەست پێ دەکەین، لە یەکەم YouTuber ی کوردستان کە ئێستا یەکەمە، لانە 2-3 ڕۆژی تر نازانم. ئەلا نوردین، کەناڵەکەی بەناوی ئەنس کەفە، بزانین تەمەنی چەندە. Okay، وێنەیەکمان هێناوە، بزانین وێنەکەی هەڵبژێرین، بزانین پێت دەڵێ تەمەنی چەندە. 2 hours later. نایبینەوە چییە؟ وێنەکەی عەکسە. Couldn't detect my face. Okay, any face. Okay، یعنی بداغۆ دەموچاوەکەی نەدۆزیەوە چونکە نازانم عەکسە. Okay، ئەوە یەکمان تەواو کرد. وێنێکی تر، ئەم جارەیان لە دووەم YouTuber ی کوردستان دەست پێ دەکەین، ئەویش کاکە هەژاری خۆشەویست. لێرەوە سڵام هەیە بۆی کە خاوەن کەناڵی کوردنێتە. بزانین تەمەنی چەندە، ئەوە پێتانە دەێت تەمەنی چەندە. Okay، وەکوی بینن سایتەکە ئاماژە پێدا کە تەمەنی ڕاستی کاکە هەژار خاوەن کەناڵی کوردنێت 32 ساڵە و بەڵێ، 32 ساڵە. ئیتر دوای لێمە پرسم برێت چەند ساڵی و شتانە، تا 32 ساڵە ئەو بۆم کەشف کردن. تا جا دەچینە سێیەم YouTuber ی کوردستان، المیر عومەر. دوو وێنەمان هێناوە، وێنەیەکیان بچووکە یعنی کۆنترا، یەکێکیان تازەیە. ئیتر بزانین وێنە کۆنەکەی پێ ئەڵێ چەند ساڵ و وێنە تازەکەش چەند ساڵە. با بزانین. 38 ساڵ، 38. ئەو وێنە کۆنەکەی بوو، لە وێنە کۆنەکەی ئەڵێ 38 ساڵە، ئەوش تەمەنی ڕاستی میر عومەر. بەس پۆستە بزانین وێنە تازەکەی ئەو کا 38 ساڵ بوو، بزانین ئێستا چەند ساڵە. ئەو وێنە ئێستا وێنە نوێیەتی، بزانین چەند ساڵ ئێستا. ئێستا 29 ساڵە. Really, nigga? ئێستا 29 ساڵە، پێشتر 38 ساڵ و ئێستا 29 ساڵە. Wow، یعنی جوان بووی، wow، مهمە. ئێستا لێرە 29 ساڵی، لەولا 38 ساڵ بوو، ئێستا 29 ساڵی. ئەوەش تەمەنی ڕاستی میر عومەر. با بچینە سەر YouTuber ێکی تر، ئەچینە لای ڕەوە سلێمانی. ئەویش وێنەیەکی کۆنمان هێناوە و وێنەیەکی تازەشمان هێناوە. بزانین لە وێنە کۆنەکەی چەند ساڵە و لە وێنە تازەکەشی چەند ساڵە. وێنەیەکمان هێناوە کۆنە، بزانین چەند ساڵە. Okay، وەکو میر عومەر 29 ساڵە، بەس ئەو کات 29 بوو لە وێنە کۆنەکەی. ها بزانین ئێستا چەندە. ئێستا ئەویش لێدەین، وێنە تازەکەی لێدەین و بزانین چەند ساڵە. وێنە تازەکەی وێنەی پرۆفایلی یوتیوبەکەیتی، پرۆفایلی فەیسبوکەیتی، هەموو شتە. ئەوەش ئێستا بۆتە 34 ساڵ، واتە ئێستا تەمەنی ڕاستی ڕەوە سلێمانی 34 ساڵە. بەڵێ، ئەویشمان بۆ دەرکەوت کاکە ڕەوەزی 34 ساڵە. پاشان دێینە سەر لریس. بەڵێ، لریس، تەمەنی ڕاستی لیریسیان بۆ کەشف دەکەین کە لیریس چەند ساڵە. بەڵێ، جاوە خۆم وە ناڵێم و سایتەکە واڵم خۆت لەگەر سایتەکە بەشەڕ. ئەویش وێنەیەکی کۆنمان هێناوە و وێنەیەکی تازەشمان هێناوە. زۆر کۆنمان دەست نەکەوت، بەس کۆنێکمان هێنا. Okay، لە وێنەیە زین چەند ساڵە؟ 27 ساڵ. نانا، گەنجی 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 گەنجی، 27 ساڵ، باش. ئەوە لە وێنە کۆنەکەیە، بەس ئەو کات وەکو دەڵێم ئەو کات 27 ساڵ و زای ئەو ئێستا چەند ساڵە. ئەمەش نوێتری وێنەی کە لەسەر پرۆفایلی خۆی داناوە. ئێستا 37 ساڵە، ئێستا 37 ساڵە، 37 ساڵە. ئینجا دێینە سەر خەلیفە، ئینجا دێینە سەر خەلیفەکەی خۆمان، خەلیفەی ناو یوتیوب، کوڕە باشەکە، کوڕە جوانەکە، کوڕە قشتەکە کە باشترین یوتیوبەرە، وای پێ ئەڵێن ئێوە، یانی باشترین یوتیوبەرە و کە خەلیفەی هەموو ناو یوتیوبەکەمانە، ئەویش عەلا خەلیفە کە ئێوە پێ دەڵێن ئەلەند ئارام. Okay، ئەویش وێنەیەکی کۆنمان هێناوە، زۆر مناڵە، بزانین چەند ساڵە لێ. Okay، لەوێ 33 ساڵە. بەڵێ، لەوێ 33 ساڵە. بەڵێ ئەلەند، ئەلەند گیان، ئێستا تۆ پێش 33 ساڵ بووی. ئەوەتە ئەوەتە وەندرۆ ناکە هامزانم پێشەوە ها، ئەوەتە ئەڵێ کوڕیشی بەس نی، ئەڵێ کوڕی. ئەوەتە 33 ساڵی لێیە. ئێستا وێنە تازەکەشی لێ ئەدەیم، زانی وێنە تازەکەی چەند ساڵە. ئەوەش وێنە تازەکەی با لێ دێ. Couldn't detect any face. بداغۆ، بداغۆ کاکە ئەلەندی خۆشی، وەکو خۆت ئەڵێ بداغۆ، نەیتوانی دەموچاو بدۆزێتەوە، چونکە دەموچاوت دەموچاو نییە. دیارە، دیارە دەموچاو نییە. ئەوەی کە پێشتر دۆزیۆ 37 ساڵ بوو، ئێستا لەوانەیە 50 ساڵ بێ، ئەوەندەیە. دیارە، دیارە لە شکل تا دیارە، بەس نازم شکلیش بە شکل ناچێتن، بۆیە ئەویش ئەو سایتەش نەیدۆزیەوە، دەموچاوی نەدۆزیەوە. بەس من ئەمە فکرم دەکرد وەکو ئەو مەیمونە دیاری بکات، لەوانەیە مەیمونە دیاری کرد. زای بۆچی دیاری نەکرد؟ گوتی لەبەرەوەی دەموچاوی ئەلەندمان دیاری نەکردیە. لەبەر چ؟ لەبەری تەقلیدی مەیمونەکەی کردێتەوە. ها بینن ها، عەلە خەلیفەکەمان تەقلیدی مەیمونەکەی کردێتەوە. ئا با پێدان بڵێم، ئێستا ئەو بە من ئەڵێ من ناوێکم بۆ دانایی، ناوێکم بۆ دانایی، پێتەڵێن مەبە سێکسی. ئێمەش گوتمان خەلیفەی ناو هەموو یوتیوبەکان، پێتەڵێن ئەلە خەلیفە، عەلە خەلیفە، ئەو ناوەمان لێ ناوی. ئێوەش بڕۆن لە ناو، بڕۆ ناو channel ەکەی و بڕۆ ناو channel ەکەی و هەموو لە comment بنووسن #عەلە خەلیفە، خەلیفەی هەموو یوتیوبەکانە. با تێت بگەینم خەلیفە مانای چییە. خەلیفە واتە کەسێکی باش، کەسێکی ئاقل، کەسێکی نازان چ بەدین، ئیتر ئەوها شتێکی وایە، تۆش پێ دەڵێن خەلیفە و چکە باشترینی. بەڵێ، بژی عەلە خەلیفە. Okay، باشی ئەلەندارام، چێ بێن، چێ بێن؟ بیار حوسێن، بیار حوسێن، بابزانین تەمەنی بیار حوسێن چەند ساڵە، تەمەنی چەندە، یعنی نەک تەمەنی چەند ساڵە. Okay، okay، یەکەم جار لە وێنە کۆنەکەی دەست پێ دەکەین. کۆنتری وێنەما هێنا، کۆنتری نانەی ئەوەی دەستم کەوت هێنا، بزانین لە وێنەیەدا چەند ساڵە و لەوی تریش چەند ساڵانی کۆنترە، بزانین ئەو کات چەند ساڵ بووە. ئەمەش وێنەکەیەتی، جوانە، 28 ساڵ، wow. بەڵێ کاکە بیارە خۆشەویست، تۆ گەنجی، زۆر گەنجی، 28 ساڵ. Okay، قەیناکە ئەو 28 ساڵ، بزانین ئێستا چەند ساڵە. با بزانین وێنە تازەکەی هەڵبژێرین. وێنەی تازەمان نییە وەڵا، بداغۆ دیسان وێنەی وێنەکەمان نەهێناوە، وێنەی نوێمان نوێمان نییە، بداغۆ. با بچینە سەر چێ بڵێن، چێ بڵێن، چێ ئەچینە سەر، ئەچینە سەر ڕەنجۆ، ڕەنجۆ، ڕەنجۆ ئەسادە و ناگوڵە باخ. وێنەیەکی کۆنمان هێناوە، بزانی ئەو کات چەند ساڵ بوو و ئێستاش چەند ساڵ. هاوڕێیان وەکو دەیبینن ها، لێرە وێنەکەی کۆنە، ها چەند جوانە، بژی بژی. لێرەدا 27 ساڵ، زۆر زۆر جوان. بزان ئێستا چەند ساڵ؟ ئێستا 31 ساڵە، واتە ئەو وێنەیە 4 ساڵ پێش ئێستا بوو، ئێستا 31 ساڵە وەکو دەیبینن، ئەوە نووسراوە 31 ساڵ و تەمام. بۆ ئەوەش تەمەنی ڕەنجۆی ئەلسادەمان دۆزیەوە کە 31 ساڵ. ئەم جارە دەچینە سەر سوورین بلاک ئیمپایر، ئەچین بزانی تەمەنی سوورێن چەندە. وێنەیەش کۆنمان دەست نەکەوت، زۆر کۆن، بەس بزانی ئەوە چۆنە و ئێستاش چۆنە. ئەوانەی کە یەک وێنەیان وێنەن ئەوە دەستمان نەکەوت، کۆنتر یان نوێترمان دەست نەکەوت، شتی وا بوو. ئیتر ئێستا ئەوانەی دووێنن ئەجە بەراوردی دەکەین. ئەمەش سوورێن. 27 ساڵە. باشە هەموویان بە 27 ساڵیان گرتووە بۆ؟ What the fuck؟ هاوڕێیان سوورێن 27 ساڵە، بەڵام 27 ساڵەکە نازانم تێک چووە، شەکلی کرد. 27 ساڵێکی شەکلاوی ئەنزانە سوورێنی بە کچ حسێب کردو نەک بە کوڕ. ئایبینە نە تا خەڵک ئەزانێ کوڕیەوە، با سایت هەر بەخۆ با بەخۆی بڵێ ئەزانێ کوڕی تا تا زانیمە. ئۆکەی بزانین ئەوە باشە. ئەو کات کچ بوو، با بزانین ئێستا کوڕە. وێنەیەکە لەم پرۆفایلەکانی داناوە. بەڵێ ئێستا بوویتە کوڕ. بەس ئەو کات چەند ساڵ بوو؟ 27 ساڵ بوو. واو بۆتە کوڕ و هەر 27 ساڵە. بژێ ئەمەش سوورێن. ئەچینە سەر هۆزان بی 12، هۆزان تەرەسەکە، بزانین هۆزانی خۆشەویستیش چەند ساڵە. هۆزان بی 12 یا هەلا pro player ی یوتیوب. ئەمەش 27 ساڵە وەکو ئەیبینێ، هۆزانیش 27 ساڵە وەک کوڕیشە، تاوە کوڕیشەوە دەنووسن. تا هۆزانیش وێنەی کۆنمان دەست نەکۆت، هەر یەک وێنە بوو. تاوە دێنە سەر بەها بەهەست. بەهەستیش وێنەی کۆنی زۆر هەبوو لە پرۆفایلی، بەس هەمووی ڕەش کردوێتەوە. بەس تێقینە وێنەیەکمان هەیە، بزانین ئەو وێنەیە چەند ساڵە لێیە. 26 ساڵ. باش عیبی نییە 26 ساڵ. لەوان تکە گچکەتری، ئەوان تکەم 27 بووم، تۆش 26. واو بژی بژی. هەوڕێن یوتیوبەرێکی خۆشەویست ماوە، خۆشەویست ماوە، ئەویش ڤارۆ دە جۆکەر کە خۆم یەکێکم وەکو بڵێ بڵێ با بڵێن منیش یەکێکم لە فانەکانی ڤارۆ کە کەناڵەکەی ناوی ڤارۆ دە جۆکەرە. بزانین ئەو تەمەنی چەند ساڵە، با بزانین چەند ساڵە. ئۆکەی 23 ساڵ. نا باشە گەنجە، ببینن لەوانتر گەنجترە. ئەو 23 ساڵە هەتا ئێستا گەنجترین یوتیوبەرە هەتا ئێستا دیارە 23 ساڵە. عیبی نییە. بژی بژی ڤارۆ بژی. هاوڕێیان ساتە بەقوەتەکە هات، ساتە گەرمەکە هات، ساتە جوانەکە هات، ساتە چاوەڕوان نەکراوەکە هات، چاوەڕوان کراوەکە هات. ئەویش بزانین خۆمان چەند ساڵین. نازانم من خۆم نازانم چەند ساڵم، نازانم من ئەمێ بزانم بزانم من چەند ساڵم. وێنەیەکی کۆن و وێنەیەکی نوێ هێناوی خۆم بزانین چەند ساڵم. لەگەڵم بن. وێنەی کۆنەکە بزانین لەوێ چەند ساڵم. 27 ساڵ. ئەرێ ئەو سایتەش هەر بە 27 ساڵی گرتووە. ئەو ڕانە وەکو دەیبینن 27 ساڵە. بەڵێ 27 ساڵە. با وێنە نوێیەکە لێک دێنەوە. کۆتا وێنە 28 ساڵ. واو کە وێنەیە 4 ساڵ پێش ئێستا گرتووە، ئێستا 1 ساڵ زیادم کردووە، 28 ساڵم و بەڵێ منیش 28 ساڵم. بزووترین یوتیوبەر ما ڤارۆ دەرکەوت. ڤارۆ دە جۆکەر بزووترین یوتیوبەرە و گەورەترین یوتیوبەریش میر عومەرە، بەس بە وێنە کۆنەکەی، بە وێنە نوێیەکە گەنج بووەتەوە، واتە پێش 38 بوو بۆ 28. ئێستا ئەوەش تەمەنی یوتیوبەرەکانمان بۆ دەرکەوت و کە چەند ساڵن یەک بە یەک و نازانم یوتیوبەرم هەندێک لەبیر کرد، بەس کێشە نییە ئەگەر ویستان پارتی دووش دەکەین. بەس بابزانین. هیوادارم ڤیدیۆکەت بەدڵ بێت و توانی بێتم ئەو زانیارەتان بۆ کەشف بکەم و زانیاری یوتیوبەرەکانتان بۆ کەشف بکەم کە چەند ساڵن زۆربەی یوتیوبەرەکان نایڵێن. و لێرەوە دەمێ بشڵێم کە گەیشتین بە 70,000 subscribe، پیرۆزمان بێت و تەنها کەم ماما 30,000، ماما 30,000 زۆر کەمە، 30,000 بەس کەمە زۆر کەمە. هەرەوەندە ماماوە بگەین بە 100,000 تر دوای جەوێکی خۆش دەبێت. تا ڤیدیۆکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ. Pull the trigger. Ain't nobody gonna do for.